سەرەتای خوێندنەوەم لە بۆ نیشانەکانی ڕۆژی قیامەت بوو کە لە مزگەوت مەسەلەن پێمان درا بەس ئەو کاتە ئیدی کتێبخانەکەم پڕ بوو ماڵەکەم پڕ بوو لە کتێب کە یەکێ لە یارزانەکان یانەوە شێولێر کتێبەکی دەخیندەوە کاپتن سڵادی سیامەت ڕۆمانی چاوەکانی بزورگ عەلەوی بوو ئەوە بۆ سەرەتایەک ئیدی دەست بە کتێب خینەوە بکەم ینی سەرنجمی ڕاکێشا و وەسفەکەی کاپتنیش زۆر جوان بوو لەوەی کە هانیم هانم بدا ئیدی کتێب بخینمەوە لە پاشەوە ئیدی دەستم بە کتێب خوێندنەوە کرد و سەرەتا شتەکی دیاریکراوم نەبوو مەسەلەن بڵێم بەس کتێبی مێژوویی یان ڕۆمان یان لێکۆڵینەوە یان ڕەخنە ئەدەبی یان هەر شتێکی دیکە لە هەمووان دەستم پێکرد ئیدی دوایە کە بەخۆم پێویستم بەوە بوو کە کام جۆری کتێب سوودی لە بۆ ئەو کار و چالاکیانم دەبی کە ڕۆژانە هەیتم ئەو بوو کە هەینێ وازم لە بەشەکی هینا و بەدوای ئەو بەشە کەوتم کە ئیشم پێی دەبی. کتێبەکان زۆرن بەڕاستی و یەکە تو بێی مەسەلەن هەڵسەنگاندنیان لەبۆ بکەی کتێبی زۆر باشمان هەیە و کتێبە وەرگێڕەکانیش بە هەمان شێوە. ئەمن ئەو کتێبە ئەو ڕەخنە ئەدەبیانەم خیندەوە کە مەسەلەن ها لە لە کوردی هەمانە بەڕاستی کێشەشی لە بۆ پیا کردم وای کرد کە ئیدی تام و چێژ لە هەندێک کتێب نەبینم کە بە زمانێکی پڕ لە هەڵە نووسرایە یان تام و چێژ لەو گۆرانیانە نەبینم کە تێکستەکەی پڕە لە هەڵە ینی هەندێک چاوکراوەتری کردم ئێستا لەوانەیە برم سەتا نەوەتی گۆرانیەکان وا دەکا ئیدی هەڵوەستە بکەیت چونکە غەڵەتی تێدا دەبینی ینی ئەو کتێبانە بەڕاستی لەو لایەنە دەتوانم بڵێم ینی بۆ کێشە بۆی کە ئاگایی زیاتر کرد ینی کتێب هەرو حامەتەن ڕێژەی ئاگایی ئینسانەکە بەرزەکاتەوە ئەوەیە کە دەبینی مەسەن هەندێک لە نووسەرەکان دەڵێن کتێب کێشەیە کێشەیە بەوەی کە ئیدی چاوکراوەتر دەکا ئیدی پشتی پەردەی ڕووداوەکان دەبینی مەسەلەن هەڵسوکەوتی ئینسانەکان لەبەرەوە پێم وایە مەسەن هەر کەسێک کە دەست بە کتێب خوێندنەوە دەکا لایەنێکی تایبەتی نەبی یعنی وەکو سەرەتایەک هەر وەکو نووسەرەکە دەڵێ هەرچیت بینی بیکڕە منیش دەڵێم هەرچیت بینی بیخوێنەوە و ئامۆژگاریشم هەیە مەسەن هەر کوردێک ینی کە دەست بە خوێندنەوەی کتێب دەکا سەرەتا ئەو مەسەلەی ویژدانە کە ئی ئەحمەد موختار جافە ینی پێشنیار دەکەم کە بیخێنتەوە وەکو سەرەتایەک ینی پێویستەوە لە هەموو کتێبخانەی ماڵەکان هەبی جگە لەوەش کتێبەکانی عەلا ئەسوانی کە زۆر زۆر کاریگەریان لەسەرم هەبووە زۆر جوان دەنووسی هەر ئەوەشە وای کردیە کە ئەو نووسەرە بەناوبانگە لێ دەرچی لەوانە کتێبی شیکاگۆ باڵەخانە یاقوبیان ئەوانەی کە زۆر مەسەلەن بەلامەوە گرنگ بوون سەرەتا هەر بە شێوەیەکی زۆر ئاسایی ینی نووسیم و وەکو بیرەوەریەک مەسەلەن شتەکانم دەنووسی بەڵام پاشەوەی کە یەک دوو برادر شتەکانیان بەرچاو کرد و هەڵسەنگاندنیان لە بۆ کرد ئیدی پێشناریان کرد لەبەر چ دەست پێ نەکەمە منیش ئەوە بوو پێویستم پێ بوو کە مەسەلەن کەسێک کە بیەوێ کتێبێک بنووسێ ئەو پایانە چین کە دەبی بیان بڕی پاشان جگە لە بیرەوەریەکان ئیدی شتەکی دیکەم لە لە گەڵاڵە بوو کە من کتێبێک بنووسم وەکو بەرچاو ڕوونیەک لە بۆ هەردوو کچەکەم سات و ڕێسا کە ژیانی ئەوڕۆکەمان چ بەربەست و کۆسپ و تەگەرەیەکە کە لە بۆ منداڵەکان یان بەرچاوڕوونیەک بی لە بۆ ئەوان خاستن بە تایبەتی کە کچبوون زەحمەتترین ڕێیە کە پێم وایە ئیدی دەبی بەرچاوڕوونیەک و هەوڵێکی زۆری لە بۆ بدەن مەسەن بە تایبەت داک و باوکەکان لەبەرەوە دەستم لە بۆ کتێبەش برد کە سێ کارەکتەر لە ناو کتێبەکە هەیە هیوادارم ینی بە کۆمەکی ئەو برایانەی کە لە چاردەورەم هەنە بتوانن ینی چاکاریەک لەو شتەدا بکەین و هەرچی زووە بە چاپی بگەێنین. هەوڵم دا مەسەلەن یادەوەریەکان بکەینە کتێبێک بەڵام پێم وایە کە ئێستا من زۆر بە زەحمەتی دەزانم پێشم زەحمەتە ینی کە هەرچی زووە کتێبەکە بە چاپ بگات لەبەرەوەی کێشە و دۆخەی زۆرە جگە لە ڕووی چاپوانە لە ڕووی ئەوەش کە ئەتوو تا کاتێک نووسینەکە هێشتا لە بەردەستی خۆتە. دەتوانی مەسەلەن چاکارێکی باشی بکەی بەڵام کە بە چاپ گەیشت و ئیدی کارێکی باشت لە بۆی نەکردیە دەبتە بەڵا بەسەرتەوە لەبەرەوە ینی هەندێک سستی هەیە لە مەسلەی بە چاپگەیاندنی و یەک لە برادەرە ڕۆژنامەنووسەکانیش دو ساڵ پێش ئێستا بوو کە باسمی کرد باسی ئەوی لە بۆ کردم کە حەزەکەم ئەمن بێم مەسەلەی ئەو ئەو یادەوەریە وەرزشیانە بنووسینەوە هەم لە بۆی کە یارزانەکان بتوانن یعنی ئەو ڕێیە کە ئەم پێدا ڕۆیشتمە یان ئەو چۆنێتی دەربازبوون لەو کێشە و گرفتە وەرزشیانەی کە دێتە پێش یان هەندێک پێداگری هەیە لە ژیانی من کە پێم وابووە کە مەحاڵەیە بەڵام ئەنجامم دایە ینی هەندێک ڕێ هەبووە لە وەرشەکە وەک چۆن پێت بڵێم یانی پێچەوانەی ڕێڕەوی ڕووبار مەلە بکەی وا بووە یانی زەحمەت بووە بەڵام ئیدی بەردەوامیش بووم یانی ئەو شتانە گرنگ بوون هەر لەگەڵ ئەویش باسم کرد کە ئیدی وەرزشوانی دیکە مەسەلەن نەوەی داهاتوو وەکو ئەزموونێک ینی جیاوازی هەیە تو کە خۆت بەسەر شاخێک هەڵگەڕێی یا ئەوەی کە کەسێک پێشتوو بەسەر هەڵگەڕای و بێتم پێت بڵێ چۆنیەتی ڕێگاکە و بەسەر هەلگەڕانی یعنی کارئاسانیەکی باشە لەبەرەوە پێم وایە مەسەن کە ئیشاڵا شتێکی باش دەبی ئەگەر ئەگەر توانیمان لە ئایندەیەکی نزیک بە چاپی بگەین. ئامۆژگاریەک لە بۆ داک و باوکەکان لە بۆ یاریزانەکان یان لە بۆ هەر کەسێکی دیکە ئەوەیە کە ئەگەر دەتانەوێ مەسەلەن داهاتوێکی باش لە بۆ منداڵەکانتان دابین بکەن ئەوەیە کە کتێب بکەنە بەشێک لە ژیانی ئەو ینی وەک چۆن مەسەلەن هەموو جارێ دەڵێم لە وەرشەکە دەڵێم مەشقت وەک یەکێک لە ئەندامەکانی خێزانەکەت خۆش بووی ئەگەر ڕۆژێک نەتدیت پەرۆشی بی بچی بە هەمان شێوە مەسەلەی کتێبیش ینی ئەو خدایە کە جیهانی دروست کردی و هەمومان لە دنیا وەکو تاقیکردنەوەک تێدانە ئەو پێمان دەڵێ کە بخوێنەوە یان یەکەم قسەیەوە بووە کە لەبەرەوە گرنگترین شتی ژیان یەکێکە لە شتە گرنگەکانی ژیان ئەوەیە کە بخوێنینەوە گرنگ نییە مەسەلەن لە ساڵێک چەند بەس گرنگ ئەوەیە کە دانەبڕێ ینی بەڕاستی ئەو سۆشیال میدیا و مۆبایل و ئەو شتانە وای کردیە کە خەڵک سست بی لە مەسەلەی خوێندنەوە بەس کاتێک کە ئەتوو مەسەلەن ئامۆژگاری ئەم و ئەو دەکەی یان کاتێک تۆ کتێبێک بە دیاری دەکڕی لە بۆ کەسێک لە ڕۆژی لەدایک بوونیت یان لە هەر شتێکیتی ئەوە خۆی لە خۆی دایانی هەوڵەکە لەوەی کە ئەتوو وا بکەی مەسەلەن خەڵک هاندەی لەسەر خوێندنەوە چونکە بەڕاستی زۆر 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 گرنگە ینی کتێب جیهانی کتێب زیندانیەکە کە خەڵک حەز بە ئازاد بوون ناکەن.